هاوڕێیانم کاتتان باش هاتینەوە خزمەتتان بە پێشکەشکردنی chapter ێکی تر لە کتێبی هاریدی و ڕزنیک بە ناوی دەرسی ئەلیکتریسیتی و مەگنەتیزم لەم chapter ەدا ئێمە دەرسی ئەلیکتریسیتی تەواوەکەین و لە هەفتی داهاتووە ئەچینە سەر بابەتی مەگنەتیزم بۆوە هەردوو بڵێن باڵی دەرسێک بە ناوی ئەلیکترۆ ئەلیکتریسیتیان مەگنەتیزم تەواوکەمە لە کۆتایی بزانێکین ڕووناکی چییە وەکو لە کۆرسی پێشووە عەرزم کردن، ئامانجی کۆتایی ئەم دەرسە ئەوەیە کە ئێمە لە سروشتی ڕووناکی تێبگەین، ڕووناکی چۆن بەرهەم دێ و سیفاتەکانی چییە؟ کە یەکێ لە پرسیارە وجودیەکانی بەشەریەت بووە بە درێژایی مێژوو. ئێستا بینە سەر ئەمە ئەم chapter ە باسی DC circuit ەکە یعنی بڵێن سوڕە کارەبایەکانی DC خۆتان نەزانین ئەنواعی دوو جۆر کارەبامان هەیە DC و AC AC و کارەبای شار و ئەمانەیە و DC و کارەبانەیە کە ئاڕاستەکەی ناگۆڕێ دوو جەمسەری پۆزیتیڤ و نگەتیفە هەیە ناگۆڕێ بەڵام لە AC ە مەسەلەن لە کارەبای شارە لە دقیقەکە 6 جارە چەندەکە 50 جارە 60 چەندێک ئەگۆڕێ okay لە سانیەکە بەس ئێستەکانە بینە سەر ئەمەیان chapter ی 31 بزانین چین DC circuit بەس electric circuit electric DC circuit بە چ شێوازێکە تەوانە DC circuit ە تۆ باتریەکت هەیە بە دوو جەمسەرەوە V پۆزەتیڤ V نگەتیڤ ئەو باتریانەی کە تۆ ئەیان بینی کە هەمویان بڵێن دەستەرێکی پۆزەتیڤ و سەرێکی نگەتیڤیان و زۆربار لەسەری نووسراوە یەک و نیم ڤۆڵت ئەو یەک و نیم ڤۆڵتە بە مانای ئەوەیە کە جیاوازی ڤۆڵتیە لە نێوانی پۆزەتیڤ و نگەتیڤەکە یەک و نیوە ئێستا سەرەوە گەر سێ بێ بەرفەرز بڵین خوارەوە گەر سەرەوە سێ بێ خوارەوە مەسەلەن چوار و نیوە یا گەر خوارەوە سێ بێ سەرەوە چوار و نیوە ئەبێ ئەو جیاوازیە یەک و نیو بێ یعنی ئەوەی کە ئەمە ئەمەیان چەنێکە گرنگ نییە یا ئەمەیان چەنێکە گرنگ نییە گرنگ جیاوازی نێوانی ئەم دوانەیە کە delta V یەکسانە بە V زائد plus minus V ناقص تەبعەن لێرەوە تەزوێ دێتە دەرەوە تەزوو هەمیشە لە پۆلی پۆزەتیڤەوە دێ و ئەڕوا بەرەو پۆلی نگەتیڤ لە جەمسەری پۆزەتیڤ دێتە دەرەوە ئەڕوا بەرەو پۆلی نگەتیڤ نگەتیڤ بە پێی هین ئەو شوێنەیە کە ئەلکترۆن تیا کۆ بێت ئێمە زانین کارەبا هیچ نییە جگە لە جوڵەی ئەلکترۆنەکان کەوابوو ئەلکترۆن نگەتیڤ دێتە دەرەوە کەوابوو ئاراستەی ئەلکترۆن دەبێ بەم شێوازە بێ بەسەر ئەم وایەرە لە نگەتیڤەوە دێ ڕەوە پۆزەتیڤ بەڵام بە پێ هۆکاری مێژوویی ئاراستەی تەزوو ئاراستەی جوڵەی ئەلکترۆن دوو شتی جیاوازن دژ بە یەکن هۆکارەکەی تەنها مێژوویە هیچ هۆکارێکی تری نییە ئەڵێ تەزوو لە پۆزەتیڤ بۆ نگەتیڤ و ڕاستی هینیش لە نگەتیڤ و پۆزەتیڤ و تەبعەن ئەمە هەمویان ملکەچی یاسای ئۆهمن کە گەمە بەرگریەکمان هەبێ جیهازێکمان هەبێ جیهازی کارەبای جیهازی کارەبایی لە کۆتایی ئەم دەرسێ من بەرگریە زیاتر نییە کە بڵێن وزەی کارەبا گۆڕێ بە گەرما delta V یەکسانە بە I R ئەمە قانونی ئۆهمە کە مەشهورە و ئەیناس دوو ئێمە لەم هینە دوو ڕێسا بەکارێنین یەکی ڕێسای سوورە loop rule و یەکێ junction rule باشە junction junction چۆنە ماشاکە بە گیان ئەمە لێرە تۆ لێرە loop ێکە هەیە ئەم loop ە تەزویەکی تیا دێت و ئەڕوا ئەم تەزوە کە بەم وایەرادی هەمووی لەم جیهازەوە تێپەڕە بێ جارێکی کە لەم جیهازەوە وەرەگیرێت و دێتەوە ناو باتریەکە ئێستا هەر چەند جیهاز لێرە هەبێ هەمووی ئەو بڕە وزەی پیا ئەڕوا یانی ئەمە I A I B I C هەموو لەگەڵەکە یەکسانە بەڵام ئەگەر تۆ لێرە فەرعت کردەوە بەم شێوازە I A I B یعنی I ئای دوو دانە ئامێرە هەبوو A و B کە بەشی parallel بەستبوونی بەستبوون تەزوەکە دێ لێرە دابەشە بێ لە بینی A و B ە I A لێرەیان تێپەڕە بێ I B لێرانەوە تێپەڕە بێ لە کۆتایی لێرە جارێکیکە یەکە گرنەوە I ئێرە یەکسانە بە I A plus I B و I A جارێکیکە یەکس I A plus I B جارێکیکە یەکسانە بە A ئەمە یاسای junction ە یعنی ئەو خاڵانە کە لەویا تەزوەکان دابەشە بێ چۆن چۆن دابەشە بێت تەبان لێرە لەم دەرسا باسێک شتێک هەیە بە ناوی electromotive force تماشاکەن وتمان باتری تۆ لە کۆتاییە پۆڵێکی پۆزیتیف و پۆڵێکی نگەتیڤ هەیە باشە لێرە جیاوازی ڤۆڵتیە هەیە ئەگەر لێرە V plus بێ لێرە V ناقس بێ جیاوازی ئەمانە ناومان نا delta V بەڵام ئەم delta V یە چۆن دروستە بێ ئەم delta V یە بەهۆی شتێک و دروستەوێ بە ناوی electromotive force ناواناوە electromotive force ئەم electromotive force ە چییە ئەبێ بەهۆی جوڵەی بارگەکان لە ناو سوڕەکە. بارگەکانە جوڵێنێ بارگە کە جوڵێ یانی بارگە بۆ بجوڵێ پێویستی بە وزەیە ئەم وزە چی دابینەکە باتریەکە دابینەکە ئەو سیفەتە کە دابینکردنی وزەی باتریەکەیە ناومان ناوە electromotive force بەڵام electromotive force force نییە هەر ڤۆڵتیەکەیە بەڵام ناوێکی ترمان لێناوە لە جیاتیەوە باسی ڤۆڵتێ بکەن باسی هۆکاری دروستبوونی ڤۆڵتیەکەکەین وەکو ئەمە تماشاکەن تۆ لێرە ئەم باتریە چ ڕۆڵەکە بینێ ئەم ڕۆڵی ئەم شخصا بینێ ئەم شخصە دێت چیەکە ئەم تۆپانە تماشاکە ئەم تۆپانە خاتە ئێرە دێت لێرەوە دێت دێتەوە بەردەمی ئەگەر جارێکی کە تۆپەکە بەرز نەکاتەوە نەیباتەوە ئێرە دێ تەواوە بێت تۆپەکان هەمویان دێن لێرە ئاوەستن بەرپای ئاوەستن بەس ئەم چیەکە هەموو جار تۆپەکە سوڕەکە بەردەوامە بێ ئەمیش وەکو هینێ وەکو بڵێن قیاسێ ئەکرێ وا بێ تەوان میکانیزمەکان زۆر جیاوازە من لێرە کارلێکی شیماییە کە لێرە ڕوەیە تۆزێ شتەکە هینا ئاڵۆزترە بەرحاڵ لێرە تو electromotive force هەیە electromotive force ئەوێ بەهۆی دروستبوونی جیاوازی ڤۆڵتیە ئەبێ بەهۆی دروستبوونی جیاوازی ڤۆڵتی وە لە کارەکانی ئەمێشە تقریبا هەر ئەو جیاوازی ڤۆڵتیە هەر یەکەکەیشی هەر ڤۆڵتیە ئێستا سەیری ئەم سوڕێت تر لێرا بکەن ئەم سوڕە تماشاکەن ئامێرێکی کارەباییە کارەبا سەرفەکە هەرچی هەیە ئەم وەزنە بەرزەکاتەوە باشە ئامێرێکی کارەباییە دووبارە بەس ئەمە بەس کارەبا سەرفەکەی کە گەرمە okay دوو دانە باتریت هەیە هەردووکیان دوو دانە electromotive force یان هەیە ئەمەیان E A ئەمەیان E B E B epsilon A epsilon B ئەم دوانە جیاواز بەڵام E B گەورەترە لە E A باشە E B گەورەترە لە E A E B گەورەتر بوو لە E A چییە؟ بەمانای ئەوەیە کە تەزوەکە لە ئاراستەی pole ی positive ەکە دێتە دەرەوە positive ی B یەکە دێتە دەرەوە لێرە تەزوو دێتە دەرەوە بەڵام ئەم دوو تەزوە دژ بە یەکن باشە لە کۆتاییە کامەی ئاراستەکە دیارەکە ئەویان کە گەورەترە تەبان epsilon B یەکە گەورەترە کەوا بوو لێرەوەتی ئەمە تەزوەکەمان بەم شێوازە سوڕەکەی دیارەکرێ لەم ناو ئەم دوو ئەم دوو باتریە کامیان ئیشەکە کامیان ڕۆڵە بینێ ئیپسیل ئی بیەکە دەورە بیەکەیان ڕۆڵە بینێ بیەکە چیەکە بیەکە تەزوو دابینەکە تەزوو دابینەکە بۆچی بۆ سوڕانەوەی ئەمە کە ئەم وەزنە بەرزکاتەوە بۆ ئەم ئامێرە کارەباییەکە گەرما دروستەکە و لە هەمان کاتژا بەشێ لە وزەکەی لێرا خەز نەبێ لە ناو ئەمیترا خەز نەبێ باشە لە وزەکەیش بۆ سەرفە بێنی لەوێ بۆ زاڵ بێ بەسەر پتەنسیالە کە لەویایە پتەنسیالەکە لێرە هەیە ئەبێ زاڵ بێ بەسەر ئەو پتەنسیالە چۆن زاڵ بێ بەسەریا وزەی تیا خەزنەکە بۆ خەزنکردنی وزە لێرە یعنی لێرە ئەم ئەم باتریە chemical energy یە کە لێرا دروستە بێ ئەبێ بە سێ بەش work ێک لەلایەن ئەمەوە ئەنجام بێ ئەنجامەدرێ ئەنەرژیەک لێرە سەرفە بێ بەهۆی گەرم بۆ بە گەرمەوە شتیوە و بەڕێکیش ئەنەرژی لێرە خاس نەبێ بەهۆی ئەو دژایەتیەکە okay ئێستا بینە سەر analysis ی circuit لە تۆزێ پێشتر باسی ڕۆڵی junction ەکانمان کە junction ەکان ینی ئەو شوێنانە کە پێکەوە بەسرێنەوە لەویا تەزوو دابەشە بێ و کۆی ئەو تەزوانە کە دێتە دێتێتە خاڵێکەوە چێتە point ێکەوە یەکسانە بە کۆی ئەو تەزوانە کە لەو خاڵە دێتە دەرەوە ئەمە لە تەحلیل و لە شیکاری هەموو هینەکانە بەکاردێت circuit ەکانە بەکاردێت لە analysis هەموو circuit ەکانە ئەم ئەوی ڕێسایە بەکار ڕێسایەکی تریشمان هەیە ڕێسای loop باشە کۆی هەموو تماشاکە کۆی هەموو باشە جیاوازی دروستکردن لە پۆتەنسیەلەکانە یەکسانە بە سفر ئەمە ئەم loop ێک لە لێن لە ناو یەک loop ە ئێمە لە A وە دەستەکەین بە جوڵا دینەوە بۆ A چی جیاوازی لە پۆتەنسیەلە دروستەکە یەکێ پاتریەکە دروستیەکە و یەکێ ئەم بەرگریە دروستیەکە ئەم جیاوازیەکە ئەم دروستیەکە و ئەو جیاوازیەکە ئەو دروستیەکە یەکسانە بە سفر کۆی هەموویان یەکسانە بە سفر ئەبێ سفر بێ ئەبێ سفر بێ ئەگەر نە سفر نەبێ ینی لەویا یاسایەکی گرنگ پێشێلەکرێ کە یاسای پاراستنی وزەیە ئەم پیاڵێن ڕۆ ینی بڵێن loop rule ئەمە loop rule بوو ئەوێتر junction rule بوو junction rule لە حقیقەتا تەنها بریتە لە یاسای پاراستنی بارگە conservation of charge و ئەمەیش کە لێرە هەیە loop rule تەنهای بریتیە لە یاسای پاراستنی بڵین وزە ئەنرجی ئێستا سیرکەن من لێرەوە دێم دەست پێەکەم بزانێکم چۆن لێرە کارەکرێ. تەبعەن جیاوازیە کە لێرە ئامە لەسەر ئەم پاتریە دروستە بێ جیاوازی potential ێک کە لێرا دروستە بێ ناومانەوە delta V R delta V R یەکسانە بەچی بە I R تەزوو کەڕەتی بەرگری یاسای ئۆهمە وانە ئێستەکانێ لێرەوە ئەمە لێرا گەر potential ەکەم VB VB بێ باشە VB باش VB یا بڵێن لێرەوە دەست پێکەی باشە VA ئەمە ئەم potential ەکەی VA بێ لەگەڵ تماشاکە کە لەگەڵ ئاڕاستەی تەزوەکە دێمە خوارەوە لێرە potential ەکەم VA بەس لەگەڵ ئاڕاستەی تەزوەکە دێمە خوارەوە کە ئەگەم بە بەرگریەکە potential ەکەم دابەزێ ئاگادار بە لەگەڵ ئاڕاستەی تەزوە دێم potential ەکەم دابەزێ بە قەدەر چەنێ دابەزێ بە قەدەر ئەم delta V R ە delta V R ە چەنێ بوو I R بوو دابەزێ ئەگەمە ئێرە لێرە potential ەکەم چەنێکە VB یە بەکەوا بوو VA یەکسانە بە بڵێن VB یەکسانە بە VA ناقس دابەزینی ئەو potential ە کە لێرە هەیە باشە ئێستاکانێ ئەگەر سوڕێکی تەواوم هەبێ سێرکە سوڕێکی تەواوم هەیە لە V لە A ەوە دێم ئەڕۆم بەرەو B لێرە هینەکەم چەندێکە لێرە potential ەکەم VA یە باشە دێمە ئێرە چەنێ دابەزێ بە قەدەر I R دابەزێ لێرەوە هەتا ئێرە هیچ ڕوونایە wire ێکی بێ بەرگری بێ هەموو شتێک هیچ داکەوتنی potential ێکم نییە تا دێمە ئێرە لێرە لە ناقسەوە ئەڕۆم بۆ positive زۆر مهمە لە ناقسەوە ڕۆم positive لە positive ناڕۆم بۆ negative لە negative ەوە ڕۆم بۆ positive کەەوە بوو وزەمە داتێ potential ەکەم بەرزە بێتەوە plus epsilon لێرە VA بوو لێرە بەقەدەر ئەمە دابەزی لێرە بەقەدەر ئەمە بەرز بووە هاتمەوە شوێنەکەی خۆم دووبارە VA یە وانە VA لەگەڵ VA ئاڕوە minus I R plus epsilon یەکسانە بە سفر I یەکسانە بە epsilon کەرەتی R epsilon لێرە چییە electromotive force ی پاتریەکەیە کە لێرە ڕۆڵی هی نەبینێ بڵێن هەر جیاوازی ڤۆڵتیە دروستەکە ینی هۆیە با بە میسالێک بڕۆینە پێش دەراوازت پەرسکە دوودانە potential difference in a circuit یعنی جیاوازی potential لە ناو سوڕێک تماشاکە هینێکمان هەیە لێرە پاتریەکمان هەیە دوو دانە بەرگریشمان هەیە تەزوو ئەسەکانێ یاسای هینمان هەیە بڵێن ڕێسای loop loop rule یاسای بەنەوێت تەزوو هەموو شتەکانی ئەمە بدۆزینەوە تحلیلی کردن گەم سەمە چییە تەزوو لە لە mode لە positive ەوە دێتە دەرەوە current لێرەوە دێتە دەرەوە باشە بەس ناو ئەم بەرگریە resistance ا دێ دێت wire ەکە لێرە دێتەوە ئەم resistance ەی کە لێرەوە دێتەوە ئێرە و جارێکی کە ئەمە سوڕەکە بەرقەرارەکە وەکو ئەو شخصە چۆن لەویا بوو تۆپەکانی پڕێدا لە چەند سات پێشتر بینیمان لێرەشە هەمان شتە لێتە ئێرە و ئەم سوڕە بەرقەرارە ئێستا من لە VA ەوە دێم دەست پێەکەم باشە ئەمە تەزوەکەمە لەگەڵ تەزوەکە دێم ئەگەدار بە بە پێچەوانەی تەزوو بڕۆم ئەبێ کۆی کەمەوە بەس لەگەڵ تەزوەکە ئاڕۆم لێی دەرەکەم VA دێمە ئێرە لێرە چەنە دابەزیم I R یەک لێرەوە تا ئێرە هیچ شتێک نییە ڕۆمەنەوە بی بەس بی هیچ لێرە هیچ ڕۆڵی نییە okay دێتە ئێرە چیەکە بە قەدەر I R دوو جارێکیکە دابەزی دێ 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 لێرەوە لە negative ەوە ڕە بۆ positive بەرزە بێتەوە بەقەدەر چی بەقەدەر electromotive force ەکە epsilon ەکە ئەم VA یە هاتمەوە شوێنەکەی خۆم کۆ دووبارە VA یە لە ئێوە دەستم پێکرد دابەزیم دابەزیم بەرز بوومەوە بوومەوە بە خۆم چوومەوە هەمان شوێن هەمان potential ە خۆی شتێ نەگۆڕاوە سیستەمەکەم خۆ نەگۆڕیوە هەمان potential ە کەوا بوو ئەمە لەگەڵ ئەمە ئەڕوا و لێرەوە بڵێن epsilon یەکسانە بە I R یەک plus I R دوو سادەیە ئەمە لەگەڵەوە ڕۆ ئایا دۆزێتەوە یەکسانە بە electromotive force ەکە دابەشی R یەک plus R دوو ئێستەکانە بە شێوازێکی کە ئەمە بکەینەوە لە خاڵی C یەوە هاتوومەتەوە بۆ خاڵی C ئەمە باشە لە خاڵی C یەوە ئەڕۆم بۆ خاڵی C سوورەکە خۆمە خاڵی C دەست پێەکەم سیرکە ئەوەت لە C م باشە potential ەکەم VC یە بەڵام هیچ گۆڕانکاریە ڕوونادا هەتا دێمە ئێرە لێرە بەرزە بێتەوە ئەوەتە. لە ناقسەوە هاتووم بۆ زاید وزە وەرەگرم پۆتەنسیەڵەکەم بەرزەبێتەوە جیاوازی پۆتەنسیەڵەکەم بەرزەبێتەوە دێمە ئێرە V دێمە خاڵی A تر لێرە پۆتەنسیەڵەکەم VC نییە لێرە V ئەیە هەر لێرات مێرە ئێرە تا ئێرە یەک شتە هیچ شتێ لە بینیان نییە هەتا ئێرە V ئەیە لێرەوە تا ئێرە تاگەم بێرە هیچ ناگۆڕێ لێرەوە هەتاگەم بێرە هیچ ناگۆڕێ باشە لە R یەکە جارێکی کە لەگەڵ ئەها لەگەڵ تەزوەکە ڕۆم ئەگەدار بە بە عەکسی تەزوەکۆنیم لەگەڵ تەزوەکە ڕۆم کە بۆ جارێکی کە دابەزم باشە لێرەوە دێمەوە هەتا ئێرە باشە دووبارە هیچ شتێ ناگۆڕێ لێرە جارێکی کە بەرگریە لەگەڵ تەزوەکە دابەزم باشە دێتەوە ئێرە وابە ڕسمەکەی زۆر بە جوانی و بە وازحی ئەم شتەمان بۆ ڕوونەکاتەوە تەزوەکە بە چ شێوازی دابەشە بێ ئەو تەزوە ئەو بڵێن ئەو ئەو ڤۆڵتیە ئەو ڤۆڵتیە لێرە تەزوەکە بە یەک شێوازە یەک ڕێگەی زیاتر نییە لە هەردووکیان تێپەڕە بێ بەڵام ڤۆڵتیەکە چۆن دابەشە بێ ئەم جیاوازی پۆتەنشیەڵە کە ئەم electromotive force ە دروستیەکە بە چ شێوازێ لەسەر ئەم دوانە دابەشە بێ باشە یعنی ڤۆڵتی R یەک چەندێکە ڤۆڵتیەی R دوو چەندێکەوە تەزوەکەمان دۆزیوەتەوە ئەوەیە بۆ R دووەکە بۆ R یەکەکە بڵین باشاکە من لە VB یەوە دێم ئەچم بۆ VA لە VB یەوە دێم ها لە B یەوە دێم ئەچم لێرە VB م هەیە وانە بە عەکسەوە دێم سەیرکە بە عەکسەوە هاتووم بە عەکسی تەزوەکۆ هاتووم کەوابوو لێرە پۆتەنسیەڵەکەم بەرزە بێتەوە لەگەڵیان نەهاتم وەکو کە باسم کە پێشتر بە عەکسەوە مە قەدەر چەنە بەرزەوەتە بە قەدەر I R یەک دێمە ئێرە تەزوەکەم بڵێن پۆتەنسیەڵەکەم چەنەکە VA یە کەوابوو VB plus I R یەک یەکسانە بە VA VB minus VA یا VA minus VB ئەکاتە delta VIB کاتە VA minus V کاتە I R یەک کەوابوو تەزوەکەم لێرا چەندێکە بڵێن ڤۆڵتیەکەم لێرا چەندێکە I R یەکە I یەکەشم هەیە ئەوەیە لێرا دایێنێم باشە بڵی بڕی ڤۆڵتیەیە کە لەسەر I R یەک هەیە ئەمەیە ئەی هینی بیسیەکە چەنەکە دوو ڕێگەم هەیە بۆ ئەوە هینی ئەمەیان حەسیە بکەم ڕێگەیەکیانەوەیە ئەمە بێنم باشە لە ئپسیلۆنەکەی دەرکەم چونکە ئپسیلۆنەکەی من ڤۆڵتیە گشتیەکەمە جیاوازیە ڤۆڵتیە گشتیەکە من کە دروستە بێ ئەوەندەی لێرا دانیش چەنێک مێنێتەوە شوێنتر نییە لەسەر دابنیشێ باقی لێرا دانیش وانە سەرمە دانیش سەرماکە بەڵام ئەشتوانم بە شێوازێکی حەسێ بکەم لە بیەوە بیم بۆ ئار لە سیەوە بڕۆم بۆ بی باشە لە سیەوە ئاڕۆم ئەمە ڤیسیە لێرە ڤۆڵتیەکەم ڤیسیە لەگەڵ I R دووە پێکەوە کۆ بێتەوە یەکسانە بە بە VB VB minus VC دووبارە بە هەمان شێوە ئەکاتە I R دوو لە جیاتی I ئەوە دانێم ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینین بەم شێوازە بینی ڤۆڵتیەکە بەم شێوازە لە بینی ئەمانە دابەشە بێ ئێستا بە یەک تۆز برتر بڕۆینە پێشەوە بە میسالێکی تر بابەتەکە تۆزێ زیاتر ڕوونکەینەوە بەڵام پێشەوە بچینە ناو میسالەکان شتێکێ لێرە گرینگە بیزانن Internal Resistance of a Source of EMF تماشاکەن تۆ لێر باتری کاتێک کە ئەخێتە ناو سوڕەکەەوە خۆی گەرمە بێ یعنی بەشێ لە وزەکەی خۆی خۆی سەرفی ئەکا وانە کەوابوو هیچ باتریەکی ئایدیاڵت تۆ نییە بەرگری تیا نەبێ هەموو باتریە بەش خۆی بەرگری تایە ئەو بە ئەو بەرگریە ناوەکیەیە internal resistance ە ناومان ناوە R باشە ئێستاکانە دووارە بین loop rule بەکار بێنین بزانن هین relation ەکانمان چ گۆڕانکاریە بەچی بەسەرادی لە VA ەوە دەست پێەکەم سوڕە خۆمەوە دێمەوە بۆ VA لەگەڵ تەزوەکارم لێرە VA یە باشە ئەگەمە ئێرە لەگەڵ تەزوەکە هاتووم چەنە دابەزێ minus I R باشە ئەگەمەوە بە باتریەکە لە باتریەکە لە ناقسەوە ڕۆم بۆ زاید لێک لێ زیابێ وانە دوارەکە تەزوەکام لەسەر ئەم R ەم وانە ئەمەیان ئەکاتە minus I R و ئەم دوانە ئەم VA لەگەڵ VA هاتمەوە بۆ ئێرە بۆ بە VA دوایە VA minus VA لەگەڵ ئەو VA ەکە لەگەڵ کاڕۆن I ئەکاتە ئیپسیلۆن لەسەر بڵێن R plus R ئیتر لێرە بەم شێوازێ ئاگادار بە وەک پێشم وتم پێم وابێ. کاتێکە لە ناو باتریەوە لە ناقسەوە یانی لە سەری ناقسەوە لە سەری سالبەوە ئەڕۆی بۆ سەری پۆزەتیڤ لە ناو باتریەکە لە دەرەوە هەمیشە تەزوو لە پۆزەتیڤەوە بۆ نگەتیڤ بەڵام لە ناو باتریەکە لە نگەتیڤەوەیە بۆ پۆزەتیڤ ئەوە فەرقێکی هینی شتەکەیە ئێستەکانێ چەنێ تەزوو لەسەر بڵین نێوانی خاڵی A و B هەیە بەڵێ چەنێ ڤۆڵتی لێرا دانیشێ ئێ ئەمە VA نییە بە بڵێن لە بیەوە ئەڕۆم بۆ ئەی ئەمە بیە باشە ئەگەم بێرە لی زیابێ وانە لێرە لەگەڵ ئاراستەکەی ئاڕۆم لی داکەوێ minus I R ینی VB plus epsilon minus I R یەکسانە بە VA VB می VB می می VB minus یعنی بڵێن ڤۆڵتیەی خاڵی B خاڵی A ناقسی ڤۆڵتی خاڵی A ئەکاتە VA minus VB ئەکاتە epsilon minus I R یعنی delta VAB ئەکاتە epsilon R لەسەر R plus R چۆن ئەم ئا ئەمە لە کوێوە هەو ئالیەوە داماننا یعنی ئا ئەونا لە ڤۆڵتیەکە لەسەر خۆی دانیشێ چەنێکی لەسەر ئەوی تر دانیشێ تاوان نەتوانی حەسێ بکەی ئێستا تەبعەن هەر ئەو نیشی لەسەر ئەوی تر دانیشێ هەر ئەو نەیە ئەنی بڵێن ئەوەی کە لێرا هەیە هەر ئەو نیش لەسەر ئەمە دانیشە چونکە A و B لەم سەریش هەر هەمان شتن هەر ئەو نەیە ینی VAB لێرە چەندێکە لێرەشە هەر ئەو نیە چونکە دوانە ڕێک parallel یەک ئێستا با نمونەیەکی کە بێنینەوە نمونەکەمان ئەم مثالەیە ئەڵێ what is the current in the circuit of 31 9.A ئەمەیە ئەمە بەڵێ the EMF and the resistance have the following ینی بڵێن ئپسیلۆن یەکەکەمان چەندێکە 2.1 ڤۆڵتە ئپسیلۆن دووەکەمان 4.4 ڤۆڵتە R یەکمان 1.8 ئەوەی ناو resistance ی ناوەوە resistance ی ناو ئەم باتریە تریش 2.3 و resistance ی دەرەوەیش کە کۆی کارەکە ئەنجامەدا ئەمەیە ئەگەر تۆ تەبعەن سێرکە ئێستا لێرە کە ئیشەکەمان ئاسان ئاسانە زۆر قورس نییە چونکە بۆچی چونکە باتریەکانمان نەزانین ئەمەیان 4.4 ئەمەیان 2.1 تەزووەکە لێرە بەم ئاڕاستە دێ لەمیانە بەم ئاڕاستە دێ لەمیانە بەم ئاڕاستە ڕوە کامیان گەورەترە ئەمەیان گەورەترە کەوابوو تەزووەکەی ئێمە لەم ئاڕاستایە لە ئاڕاستەی ئەمایە لە positive ی ئەمەوە دێت تەبعەن هەرچی لێرە خەست نەبێ بەڵام ئیتر تەزووی گشتیەکەمان ئەم ئاڕاستەیە loop ەکەی ئێمە ئەمەیە سێبێ سەرەتا تەزوەکە بدۆزینەوە هەر ئەوی ڕێسا بەکارێنین کۆی گشتی بڵێین پۆتەنسیەڵەکانمان کۆی گشتی پۆتەنسیەڵەکانمان ئەبێ سفر بێنی کۆی گشتی difference potential ەکانمان ئەبێ سفر بێ ئێ ئێپسیلۆن دوو ئەگەر سیرکەن تەزوەکەمان لێرەوە دێ باشە ئەسام ئەم خاڵی بیە لە خاڵی بیەوە ئەڕۆین بۆ B باشە VB یە تەزوەکە بەم ئاڕاستە ئەڕوا لێرا چەنە دابەزێ بەقەدەر I R دوو دابەزێ لێرا چەنێکە لێرا بەرزە بێتەوە بەقەدەر چەنە بەرزە بێتەوە ئیپسیلۆن دوو بەرزە بێتەوە دێتە ئێرە لێرە لێرە دابەزێ لەسەر ئەم باتریە دابەزێ چونکە لە positive ەوە چێ بۆ negative لە negative بۆ positive کەوا بۆ لێرەشە بەقەدەر ئیپسیلۆن یەک دابەزێ لێرەشە بەقەدەر I R یەک دابەزێ لێرەشا بە قەدەر I R دوو دابەزێ لێرە دێتەوە ئەبێتەوە بە VB VB یەکان لەگەڵەکا بڕوە لە کۆتایی تۆگەی بەم فڕمۆلە و لێرەوە توانی تەزوەکە بدۆزیتەوە ئەکاتە ئەمە و تەزوەکە دۆزیەوە ئیتر بڵین باقی شتەکان ئاسانە بەڵام ئەمە لێرە زانیمان ئاراستەکە بە چ شێوازێکە ئاڕاستی تەزووی ئێمە لە وەڵۆ دیاریمان کرد بە چ شێوازێکە بەڵام ئەگەر نەزانی ئەسان فەرزکە ئەونە ئاڵۆزە نازانی ئاراستەی تەزووەکە بە چ شێوازێکە ئەسەن گرنگ نییە ئەم ئاراستەی تر بگرە هەر حیز کارەکەی خۆت بکە کارەکەی خۆت بەپێی هەر دوو ڕێسای junction و ڕێسای loop ئەنجام بە ئێستا وا با دابنێین تەزووەکەمان بە عەکسەوەیە چییە بێ لە VB ەوە دەست پێەکەین باشە لەگەڵ R دووا دی باشە کە VB دی بە عەکسەوە دی ئەمە تەزوەکەمان بە عەکسەوەیە باشە بە عەکسەوە دیت بە عەکس تەزوەکە ئەجوڵێین لێرە I R دوو بەرزە بێتەوە VB plus I R دوو لێرە لە ناقسەوە ڕۆین بۆ زاید عیبمان نییە. زیا بێمیش لێرە دابەزی دووبارە لێرە دووبارە بەرزەبینەوە لێرە دووبارە بەرزەبینەوە کاتێکە هەموو کاراناکەی لە کۆتاییەت و چیەک چیەک دەبێ ناقسێک دەبێ هەمان ژمارەت هەیە بەڵام بە ناقسێکەوە کە ناقسەکە دەرکەوتە تێگەی کە هەڵبژاردنەکەت هەڵە بوو تێگەشتنەکەت هەڵە بوو ئەبێ ڕاستی کەیتەوە ئیشەکەی زۆر سادەی هەرەوەیە کە ئەوەکەی بە ناقس و کارەکەت تەواو ئێستا بە میسالێکی تر حەلکەین و بزانێکین بە چ شێوازێکە ئەڵێ figure ئەم figure ە figure ەکەمان لێرایە circuit ێکە بە دوو loop ەوە ئەها دوو دانە loop مان هەیە لێرە هەم junction مان هەیە هەم loop مان لەوانێ پێشە junction مان نەبوو بەس loop مان هەبوو بەس لێرە هەم junction مان هەیە هەم loop مان هەیە و junction ەکان باشە دوو دانە junction مان هەیە دوو دانە loop یشمان هەیە و loop سیانیشمان هەیە بەس جارێ من دوانمان دوانیان سێ بکە چونکە سێدانەکەیش هەموو loop ەکان ئەگەر کاتێک حساب بکەی چێن لێ دەرگێ چونکە سەربەخۆ لە یەک نین okay ئینەکانیشمان epsilon یەک دوو point یەکە epsilon دوو شەش point سێیە R یەک و R دوو هەموو ئەوانیشیان پێ دووبارە ئێمە سێتە سێ لقمان هەیە کەوا بوو سێ تەزوومان هەیە نا لەمەیانە I سێ دێتە دەرەوە باشە لەمەیش I یەکە بەعکسەوە دێتە دەرەوە یان چۆن دێتە دەرەوە نازانین بارحاڵ لێرەوە I سێ دێ لێرەوە I یەک دێ لێرەوە I دوو دێ کەوابوو I سێ ئاڕاستەکان جارێ ئێمە نازانین چۆنە هەر ئاڕاستەکان هەر بۆ شێوازە هەڵەبژێرین بە پێی ئەقڵی خۆمان هەڵەبژێرین بەڵام ئەگەر بە عەکسەوە دەرهاو ئەگەر هەڵەمان کردبوو شتەکەمان ئاڕاستەکەمان عەکس حەسێب کردبوو لە کۆتاییە ژمارەکە بۆمان دەرەچێت negative ە ئەبێ ڕاستی کەینەوە ئەمە ئیپسیلۆن دوو باشە لێرە I لێرە تەزوێ دێتە ئێرە ئەم تەزوە دابەشە بێ بۆ دووان I سێ I یەک I دوو I دوو بێرا دێتە خوارەوە I یەک بێرا ئەڕوا. I سێ یەکسانە بە I یەک plus I دوو. سەگەرە دوو دانە loop ە هەیە. ئەمە loop ێکیان ئەمەش loop ێکی تریان. دووبارە لە خاڵێکەوە دەست پێکەین کۆی گشتی ڤۆڵتیەکانی سەر ئەمە دا ئەنی بڵێن جیاوازی پۆت ڤۆڵتیەکان potential difference ەکانی سەر ئەمە یەکسانە بە سفر کۆی گشتی potential difference ەکانی سەر ئەمەش یەکسانە بە سفر باشە لێرە هەردوو فۆرمولەکەی بەکارهێناوە لە بینەکە کەمە ئەمە I یەکەکەمانە باشە لێرە سێرکە I یەک R یەک I یەک I یەک R یەک چەند دانەمان هەیە دوو دانەمان هەیە وانە لێرەش I دوو I یەک لەگەڵ یا هاتووی نەها positive ە I یەک R یەک okay لێرە چییە ڤۆڵتیەکەمانە لێرەشە ئەمان کۆی ئەمانە ئەبێ بێ بە سفر ئەنی مەشاکە VA minus لەگەڵ یادی داکەوێ I یەک R یەک لێرە لە positive ڕێ بۆ negative دووبارە داکەوێ لێرە دووبارە داکەوێ لێرە چی بەرزە بێتەوە ئپسیلۆن دوو بەرزە بێتەوە لێرە بە عەکسەوە دی کۆ بێتەوە وانە بە عەکسی تەزوەکەوەی کۆتا یەکسانە بە VA دووارە یەکسانە بە VA لەگەڵ VA ئاڕوە لە کۆتای تۆگەی بەم فەرموولە کە لێرای بین باشە هەمان شتیش ئەتوانی بۆ ئەم loop ەی تر بکەین لە خاڵی A ەوە بەرەوە بۆ B بەم بە ڕاستە بەرە یا بەم لاوەرە باشە و لە کۆتێت تۆ دوو دانە هاوکێشەت هەیە و لەو هاوکێشانەوە ئەتوانی I یەک و I دوو بدۆزیتەوە I یەک و I دوو دۆزیەوە I سێشت لە چڵایە و I سێش ئەدۆزرێتەوە و بەم شێوازە تۆ هەر سێ تەزوەکە دیاریکە کە تەزوەکانە دیاریکرد ئیتر ڤۆڵتیەی سەر خاڵ سەر بەرگریەکان و نێوانی دوو خاڵ بە ئاسانی دیاریەکرێ تەزووت هەیە کەڕەتی بەرگری ئەو بینی ئەو دوو خاڵەیەکەی ڤۆڵتیەکەی ئەدۆزرێتەوە بۆ نمونە ئەڵێ ڤۆڵتیەی نێوان خاڵی A و B چەندێکە ئەی لە A ەوە دێم بۆ B تەزوەکە ماوایە وانە VA مە لێرە VA لەگەڵ تەزوەکە دێم دابەزێ لێرە لە positive ەوە ڕۆم بۆ negative دابەسێ لە کۆتاییە یەکسانە بە چەند بە VB وانە ئێ VA minus VB کاتە چی ئیپسیلۆن دوو I R دوو دایبنێ و لە کۆتایی ئەومان دۆزیەوە کاتە چوار یعنی خاڵی نێوانی ئەمە و جیاوازی پۆتەنسیالی نێوان A و B ئەکاتە 4.9 ڤۆڵت. لێرە دەرسەکە ڕاگرین بۆ ئەوە. ڤیدۆکەمان گەورە نەبێ تۆزێکی تر دێمەوە خزمەتتان بۆ ڤیدۆی دووەم. بژین.